خۆشەویستان. ئێمە ئەتوانین لەبری ئەوەی کە بەکات پێی بدەین واتە بڵین بەکات بسۆڕێرەوە، ئێمە ئەتوانین خۆمان داتای بۆ بنێرین واتە لە سفرەوە تاوەکو بۆ نمونە 180 پلە بسۆڕێرەوە. چۆن ئێمە بەشە لە عادەین ئەو کاتە ئەتوانین بە فۆرێک تاریفی بکەین بۆ منە بڵێن چی فۆرێکمان هەیە. ئەم فۆرە ئای ئێن تی بۆ نمونە ئای گریبان بەهار ئای دابنین لە سفرەوە دەست پێ بکات، ئەما ئایە بچووکتر و یەکسان بێ بە 180 واتە تا 180 پلە بڕوات 180 و ئای پلەس پلەس واتە هەر جارە و دانێک ئای زیاد بکە. لێرە لەبری ئەوە ئێمە بڵین بە چرکە بسوڕێرەوە، واتە دوو چرکە بسوڕێرەوە، ئێمە توانین ئەم مایکرۆسەکەندە لابین هەر بە ڕایت پێ بدەین بڵین ئای. ئەو کاتە لوپەکە شێنینە ئێرە. واتە ئێستا چیمان خۆشەویستان فۆرێکمان تاریف کرد لە سفرەوە تاوەکو 180 ئاڕوات پلەس پلەس زیاد دەکات. ئینجا نووسیمانە مای سێرڤۆکە و سێرڤەکەی خۆمان دۆت ڕایت، کاتەکەمان لادە، مایکرۆسەکەندەکەمان لادە. ئەو کاتە لە سفرەوە تاوەکو 180 پلە ئەڕوات. واتە ئەمەیە خۆشەویستان، وەکو وتم بۆچی ئێمە ئەو پنانە بەکاردێنین کە پی دەبلیو ئێمن لەبەرەوەی ئێمە داتاکەی بە شێوەیەکی ئاوتپوتەکە بە شێوەیەکی ئەنەلۆگ وەری ئەگرین لە دیجیتاڵ دیڤایسێکە، واتە لە دیجیتاڵ پنیەکە ئێمە ئاوتپوتەکە بە شێوەیەکی ئەنەلۆگ وەرەگرین. بۆیە پێویستە ئەو پنانە بەکاربێنین، چونکە ئەو پنانەی کە پی دەبلیو ئێمن خەتەکیان لە تەنیشتە و ئەو ئیشەیەکە کە ئێمە ئەمانەوێت. ئێستا ئەگەر ستارت سیمولەیشن بکەین ئەبینین ئەسوڕێتەوە بۆ شێواز. ستارت سیمولەیشن ئەبینین ئەسوڕێتەوە تاوەکو 180 پلە ئەڕوات. ئێمە توانین لێرە چی دابنین؟ توانین لەگەڵ هەر بۆ منە سورانەوەیەکە دیلەیەکش دابنین بۆی هەندێکات بوەست چرکەیەک بۆن چرکەیەک نە بۆنە با بکەین بە سەد ئەبینین بەو شێوازە ئەسوڕێتەوە هەتاوەکو 180 پلە ئەڕوات. کاتە ئەم کاتە بەو شێوازە بە ئارزوی خۆت دەتوانی بەکاری بهێنیت. ئەمە بۆ نمونە تۆزێک خاو بۆ منە بکەین بە 500 ئەگەر تەماشا بکەیت. بۆ منە ئەمەشیان تۆزێک خاوترە، ئەفۆن ئێمە زیادمان کردەوە، بۆ منە بکەین بە 50 ئەبینین بەو شێوازە ئەسوڕێتەوە تاوەکو 180 پلە. بەو شێواز ئێمە ئەگەر بۆ نمونە مانەوێت سفری کەینەوە کە گەیشت ئەوستا سفر بێتەوە، ئەتوانی چی بکەیت؟ توانی فۆرێکی تر تاریف کەی ئەمجارە لە 100 دەست پێکات، لە 180 دەست پێ بکات. هەر کاتێک ئەم ئایە گەورەتر و یەکسان بوو بە سفر لەبری ئەوەی پلەس پلەس کە ئای ناقس ناقس کە، ئەو کاتە گەیشت ئەوسەر ڕاستەوخۆ بە هێواشی ئەگەڕێتەوە. ئەگەر ئێستا تەماشا بکەیت 180 پلە ئەڕوات، کە 180 پلە سوڕایەوە ڕاستەوخۆ ئەگەڕێتەوە بۆ ئەوەی فۆری بۆمەوە، چونکە ئێمە جارە وتمانە گەیشتە 180 دووبارە کەمی گەرەوە. کەواتە بەم شێوازە تۆ ئەتوانین لەبری ئەوەی بەکات پێی بدەی بە شێوەیەکی بە ژمارە، واتە بە نرخ پێی بدەیت لە سفرەوە تاوەکو 180.